سرکرده و کاریزمای نیشتیمانی امام جلال و کسایتی که سیاسی گوره همیشه لدروی سیاست کاری گوری کردوا با بوار جاریکانی تری کامل او بوارانی کچگل سیاست دتوانن بیرو هزرو آسی روشن بیری کامل برو پیشو ببن همو او تیپو دست و هنرمندانی سردمی شورشو کار هنریکانیان سلمینری او راستیان کسروگ امام جلال بردوان پال پشتی که گوری لوجستی و معنوی هنرمندان بوا هنرمند زهیر صدیق یک شکل هنرمندانی که لسردمی شورش کاری هنری کردوا او یکم پیکر سازا که لسردما سر رایتوانای سنوردارکانی شورش بلامتوانی یکم پیکری پیش مرگل شاخ دروس بکت هنرمند زهیر صدیق علیت حالا دوی تاو کرنی پیمانگی هنر جوانکان با هوی بارو دوخی سیاسی اوکاتو برگرم دا بچمده رو با شاخو پیوندی با شورشو بکم لدوی گیشتنی با شورش بیرو که دروس کرنی پیکری پیش مرگا لمشکی دا گلالا بیتو دست باو کار هنریا کت لدوی اوی حوالی دروس کرنی پیکری پیش مرگا اگات سروگ مام جلال زوری پی خوش بیت بای بابزنین لو سردمو لنو گرمی شورشو کار ساتکن چون توانیو دی هاو کاری پیکر سازی چی لو کت با دروس کرنی کاری چی هنری روزکی من که دستم پیکر بو سر پیکر تو ایشم پوکر گیست و قناقه کانی کتایی بر رضوان جلال بیستوی که هم سر قالی کاری شوام نردی به دواما باز لو لحظه یکم که یکم جاد من بینیم لگوندی اخسامر ناو درگای جورا که خوی لسکرتاریت ساور ری کردم که بینیمی او که تمن برین مناوی زانا کار مکرد پروژکان بو باز کرده بو که یکم لحظه و تیوام زانی اصا کسی چی به تمنی به تجربه گوره بینم و تی توی پی کرد که دو تم بله تر زور تقدیری کردم زوری پی خواز بو من او کاتا باسه کم که بایه کم لحظه و تی تو چون بیره لپروژه چوا کرد و چون بیره لکاره چوا کرد و توا خود زانی شوین جیانی تیانه بی شوین بردوام هر رشی کشتن و بردومانی لسر بی کاری هنری تیانه سخته بی بچه شوی تو اما حد بخیال تا بیر لشتی چوا بکی توا و تو بالا منی شهر پیاز مرگانه بیرم کرد تو حذیس گروه پیاز مرگانه شده با پیاز مرگاب کم و رمز دروز کم تعبیل پیاز مرگی هر چهار پارچه که کردستان که دیار من یه چیز گنزلو که تا کبوش شو اقسام کرد بزرگ خانه کو پیوت مخسکانه لگال تمن تن نه تو خسکانه بزمانه که خود زور کی تا بزرگ خانه کو اینو تی زورم پی خوش من همیشه پژیری او کسانه بکم که همیشه شتی تازه ان پیه بو ایو چی گنج هر زورم پی خوشا لو زیاتر کم قدو بیر ناچتو تی خلق اگات لای من یا یتن او چازات کرا و کن باو نزانی اما هر هیزی چکدار مانه باو زانی اما پیز مرگی هنرمند مانه پیز مرگی نوسر مانه لکات یک دامام جلال و گرابری شورشینو بردان سرقالی کار سیاسی کانی او سردمی شورش بوا بلا ما بیت هو کاری چی بو بیت که اونده او پی کرو کار هنریانی بلاو گرنگ بو بیت ابیت هنه چه کاری گری چی بو پیش خسنی شورش ها بو بیت آیا مام جلالی ویست لرگی او پی کروا چه پیامی که شورش نیشن بدات تی بو من زور گرنگا خرچک پیش وی بیت الان بلم چول پیش ها زیارتی چی پی کرکی ایباب که و تی بغداد شانازی با جوندی مچولی خوی که تربی امز شانازی با پیکری پیش مرگو اب که اینو پیویستی امز مونمیت مانه بیه من با یکم جار اکو زاگیری خوم یکم جار لزمانی و رزمان جلال و شی مونمیت دوائی پرسیارم کن مونمیت یعنی چی و چونا ما بستکی من لواه بو بام جلال زور تقدیری او هنگاوانه کرد لای من عقلی نو خوینی نو او زور پیجوازی لیه کرد لدواجار دا هنرمندی پیکرساز زهیر صدیق پیکری پیشمرگ تا آوکاتو تنها کشی اوابید که پیوست بای خیکی جوانی بکرید با اوی پردل سری لاب درید اوکاتش هر سروگ مام جلال هاو کاریکاتو او بای خیک ایویست بای دابینه کت بلان بابزنین سرکردی چی سیاسی وگ مام جلال چون بای خی پیکری چی بلاو گرنگتر بوا لما ترسیکانی سر جیانی خویو
ئۆتۆمۆبیلەکانی لەو سەردەما. دوجار پرسیاری کردی پرۆژەکە بەکوێ گەیشت مەر گەیشتوتەوەی تر بۆیاخی کەم بۆ یاخەکە شێ بێ بە قاچاخە ڕێ ناردوو مەشتێکم بۆ بێت بۆی ڕەنجێکی خاچی بکەم. دیارە تۆ هەمیشە لە سیانی ساخ و پێزمەرگاتیا بیر لەو ڕەنگانە ئاکرایەوەکە لەگەڵ سروشتی ناوچەکە و هاوکا دەبێ هەموو شتێککە ڕەنگی پێزمەرگارەی وایە لەبەر بردومانە لەبەر تارێ لەبەر هەروەسی لێچکەیە وتی من لەوانێ بتوانم ئەو ڕەنگە بۆ پیاکەم. بانجی کرد کوڕێک کاگە کرەمیناو بوو ئەو کاتە دوو ئۆتۆمبیل هەبوو لە موسکردارێتی بەڕێز بام زەلالە چەند بۆ پاسەوانەکان و چەند بۆ سارە شخصیەکەی خۆی بوو لە دوای هەڵوەشانە من فۆزات ڕەنجی سارەکان سپی بوو ئەویست مەسەلا ڕەنجێکی خاچی بکەن. بانجی کردی ئەو سارێ ئەو ئۆتۆمبیلی من بۆیاخکراوتی ناوتیدا چیمان لە بزانە ئەو ڕەنگە بە کەڵکی کاشی پیکەرساز دەبیدەیتێ کە ڕەنگەکە بینی زۆرم پێخۆزوار چەنەوە برادرانەوە کاتە لێ زۆرم تاسیر بوون ئەوان دا ناو بیەن لە سارەکە بەزمان زۆلال وتی من نامێ بۆ سارەکەی خۆم دوایە نێرین قینا کاشی پێکەرساز هەروەوە دێم دەدەزێ جوارەبی بە ڕەنجی بکە بۆی پێکەرەکە کۆتایی پێدێ بەبەستم ئەوەیە ینی ئەو کاتە بۆ بنێکی گەنج بۆ کەسێکی قاڵبووی ناو سۆرس و ئەزبوونیی گەورەی خەبات و تێکۆسان هەمیشە بەو زمانە بەو شێوەیە کە بڵێن پێزوازی لە ئوستاناکرد کە قەت بیرە بناچێت کە بەدایمی بە هەمیشەی لە چەند کۆڕ و لە چەند شوێنیکە ئەیوە دیارمەتی و ئازادی بێسنوور ئەو ئازادی بێسنوورە مەسەلە ساڵە یارمەتی و ئازادی بەس هەر ئەو بێسنوورەش کە لە کۆبوونەوەکانە لە شوێنە گشتەکانە یارمەتی و ئازادی بێسنوور بۆ ئەدیبان و هونەرمەندان. دوجار پەیکەری پێشمەرگە لە شاخ تەواو بێت و پەردەی لەسەر لادرێت و ئەبێتە ڕەمزی ئازایەتی و قارەمانەتی پێشمەرگە. بەڵام بەداخەوە ئەم پەیکەرە لە هێرش و بۆمبارانەکانی ڕژێمی بەعس لە ناوچێت و تەنها پاژماوکی کەمی ئەمێنێتەوە. ڕژێمی بەعس پەیکەری پێشمەرگەی تێکشکاند. بەڵام پێشمەرگە ڕاستەقینەکانی کورد شکۆ و سوپای بەعسیان بۆ هەتا هەتایە تێکشکاند و ڕاپەڕینێکی گەوریان ئەنجامدا. وتی پەیکەرەکەم دیوە بە تێکشکایی بەڵام پێم خۆشە کاش پەیکەرسان سەر لەنێ دەست پێ بکەیتەوە سەر لەنێ ئیش بکەیت. منیش لە پرسیاریەوە بکردم ئیش بکەم بۆ ناو شاری بکەین بۆ دەرەوەی شاری بکەین وتی لە مفۆزاتای نازانم شارەکانمان بەدەستەوە بێ بەس دڵنیا دەکەم کۆی ئەو ناوچە ئازاد کراوانە بە هەندێک قەزا و ناهێشەوە لای خۆمانە بێت لە بژێر دەستی پێشمەرگایە بێ ئەگەر پیر لەوە بکەیتەوە ئیشەکانە بۆ شار نەبێ بەڵام بە شێوەیە کار بکەی کە لەسەر ئاسی کوردستان بەگەشتی تو زۆرم پێخۆشە بەس بەن پێم خۆشە هەر حەزممە کرد ئەگەر بێت و ئیشکێنکاری دەسەزەمی بکەین و لە ناو شاری سلێمانیشە بە پێکەرینەوە ڕووی کردە کاگاکۆی ڕەحمەتی وتی برادەرەکە و فێری شار بووە باوەڕ ناکەم جار ئیشکە حەزی بکا بێتەوە لادێ و ئیشمان لەگەڵ کاوتم نامامە بەس ئەوەی کە لە شارە دەسەکەیە لێرە دەست ناکەی وتی قەڵاتوارانەمەی کۆمەڵی بینایی تیایە کامەدێ بۆ چاکەین و بۆت باشەکەین وتم باشە بەس میخێنە بەیانیش بەیانی کە چوومە وتی قەراری چیداوتمان حەزم لە سلێمانی وتی بڕۆم کەیفی خۆتە بۆ یەکەم جار ئەم مەڵبەندی چی سلێمانیە کە بیناکەی منەزەمەیەکی بۆ سووتێنرا بوو چوومە ئەوێ دەستەی خوارەوەی پاکردەوە و پرۆژەی پێکەرسازانی کوردستانمدا مەزرا بینیمە وتم گروپێکم دروست کردووە گروپەکە وایە کە ئەتوانین بۆ چەندین شار و شارۆچکە کارکەین و تی چیت لە خەیاڵە تم لە پێش ڕەمزی پێزمەرگەیەکەکەین ئەو ژنێک و پیاک زۆری پێخۆز و بیرۆکەی کارەکە توانم بڵێم چیەک لە هەندەر و پشتیوانە هەرە گەورەکان بۆ دروستبوونی پرۆژەی پێکەرسازانی کوردستان بە ڕێزبام جەلال بوو یەکێک لە شتە زۆر دڵخۆشکەرەکانی ئەوە بوو هەمیشە ئێمە ئازادیێکی ڕەهامان هەبوو. سەرۆک مام جەلال هەمیشە هەوڵیاوە کە لە ڕێگەی هونەر و پاڵپشتی هونەرمەندانەوە کۆمەڵێک ئامانج و ستراتیژی گرنگ و گەورە بەدەست بێنێت. ئەو هەمیشە ئەویست هونەر لە پێناو دۆزینەتەوەکی و لەسەر ئاستێکی جیهانیدا کار بکات. بۆیە پاڵپشتی لە دروستکردنی پەیکەری خات و دانیال میتەرانەکات لە شاری هەڵەبجە چونکە ئەو خانما خزمەتێکی گەوری بە شاری هەڵەبجە و دۆزی کورت کرد لەسەر ئاستی نێودەوڵەتی. ئەمە جگەلەوەی
سروگ مام جلال پالپشتی دروس کرنی پیکری احمدی خانی کاد لشاری زاخو که اماش بوکاتی خوی کمالک پیامی گرنجی لپشتاو بو ام پیکرا که با حولی سروگ مام جلال دروس کرا حولک بو بوکال کرنوی همکانی شرری نوخو لرگی هونه روا یواریک مام جلال نردی به شویر ما و تیکاچی پیکر ساز تاران میتران خزمتی زور گوری کردو من نام ناو دای چی کرد لر روزگار رسکان کاری زور گوری کردو کات که حالم زبوردومان کراوا همو دنیا دزمان بو دوزمن بو ام توانی رئی همو دنیا بگوری بران برقصه کردو ام توانی کاری زور گوری بکار لبرو بباسی زانم اگر توز بباسی زانی پیکری چی بو بکی و تم بسانازی و زوری سم پی خواسا و تی تو چود پی باسا و تم باشترین شوین سنتری سلیمانی نوسر لوانه باز بیر و تی نه من پیم باسا در دروازه شهری حلبزه شهید داینین چوکه او خانمه بر راسی بای حلبزه ها کردی به همون دنیا ناسن زور زر اوسپانو تو تو راسکانو و تو مانه لوانه زور ادیب زور هنرمند آزادانه توانه لهر حزب چی سیاسی ها بکر که بلام هیچ حزب چی سیاسی لسران سری دنیا توانی و هنرمند چه رسن یا ادیب چه رسن دروز که گوری ادب و هنر لوایا و ایما اوی که فیری بوین زاده او زمانه بو کتیه پرورده بوین وکو مدرسه چی گوره لو گورپانه که زور آزادانه کارمان کردوا اگر لنا گورپانه چی تین اجتماعی شابو بین هیچ روزه لروزان که پیمان نوت راو الا به انزیمان تان بیتا کار بکن با عکس و همیشه او مودا فراوانه که هبو من اتوانم بلم سرچاوکی زاده اقلی برزمان جلال بو که همیشه ایو نانو آزادی به سنور لو منطلقه و بو و دیاره هنرمندان خوان آزادن هر رگاه که لب جورن انسی ماب کنیان نه بلا میشه لو شتانی که لناوی چه تین اجتماعی همیشه جوان بو که هیوا دارم هر بو جوانی بمینه توا او آزادی رهای بو که بو نوسران و هنرمندان دابی کراو